سلاو هاوران كان صلي شاري بيتا برو داواي لي كردم كا ام بياما بزماني كردي بجينم سبارة بفيروس كورونا بياما كا اويا فيروس كورونا كوتايني هاتوا بلكو تا استا بشي كالجياني ايما ولناو ما دادشي بو داواتان لي دكين زور باش بي لخو باريزي بكنوا لهر كاري كا روجانا انجامي دديد جاو كاري لشويني كار كردنت بي يا جي بجي كردني كاروبار ياساي روجانا بيت بو اينا بيتا هوي مترسي بو كساني دورو برد ئێمە دەزانین بەشێکی زۆر لە شوێنی کارەکان ڕێوشوێنی باش سەلامەتیان گرتووەتە بەر بۆ پاراستنی ژیانی کرێکار و کڕیارەکان لە توشبوون بە ڤایرۆسی کۆرۆنا. بەڵام ئەگەر ئێمە پێڕەوی ڕێنماییەکان نەکەین لە کاروباری ئاسایی ڕۆژانەمان، ئەوا دەبینە هۆی مەترسی بۆ کەسانی دەوروبەرمان. جا لە شوێنی کارکردن بێ، کڕیارەکانمان بێ وە کەسانی بە تەمەن و نەخۆش لە خانەی چاودێری و یا منداڵەکان و مامۆستاکان لە قوتابخانە و یا خۆشەویستانمان داواتان لێ دەکەین پێڕەوی ئەم ڕێنماییانە بکەن. یەکەم، بۆشایی دوو مەتر بپارێزە لە نێوان خۆت و ئەو کەسەی کە لە ماڵەوە لەگەڵت ناژی لە هەر جێگایە کە دەیبینیت. بەردەوام دەستەکان بشۆ یا بە جێڵی دەست هەند سەنیتایزەر خاوێنی بکەرەوە. ئەگەر پێویست بوو سیارە لەگەڵ کەسێکی تر بەکاربێنیت، ئەوە دەمامک وەتا ماسک بەکاربێنە، پەنجەرەکان بکەرەوە تا دەتوانین دوورداد بنیشە لە کەسانی تر. ئەگەر نیشانەی نەخۆشیەکەت هەیە، ئەوا پشکنین بکە. ئەگەر ئەنجامی پشکنینەکەت ئەرێ وەتا پۆزیتیڤ بوو و یا بەرکەوتت هەبوو لەگەڵ کەسێکی توش بوو، ئەوا خۆت لە کەسانی تر جیا بکەرەوە بۆ ماوەی دەڕۆشت لە ڕۆژی پشکنینەکەتەوە، بۆ ئەوەی نەبیتە هۆی گواستنەوەی ڤایرۆسەکە بۆ کەسانی تر.